دێهێم سەراتەدەم دێهێم سەراتەدەم دێهێم دلێ خۆ هەردوو چاوەڵ بەر پێت دەدەم دێهێم هەمینە ساخاتێک بەدەم تو نزانی من چەند واستیانا بری تو نزانی بچ ساڵۆغەت ئەڤینا تەیە دلێ خۆدا خودان کری چەوە ناهێم من تو ڤیال نەخۆشیە تەنگاڤیە سەحار و ئێڤاریە بەری بهێم دێبووتە وەکی دەروێشە چمە ناف زێباریە ناف هەرکیە ناف گۆران و سریچیە ئەس دێهێم بۆ برینە وەڵاتێ خۆ گەڕیێم ئەس دێچم زاخۆکە خابیر وانە دەرمانێکیش بەلگێ شەنگە بێت ئاشێت چەمی بووتە چێکەم هەندێکیش بەلگێت دارێت شیناوە مەزارگەهێ نوحی و چاکارێکەم ئەزێ چمە دەشتە حەریرێ الکەلها خانزادێ ڕەشکلێ چیایە سپیلکی بووتە هێرم قەستا تەکەم ئەس دێهێم نەساخا گەڕیێم دەلالام و کوردستانە من ناڵی ناوێل سەرکیش تەختیتێ ئەس دێ چمە ناف خۆشناوەتیێ و کەڤمە دۆڵە بالیسان پەرمیچکێت بەفرێ بۆ ئەنیاتەیە کەل بارۆ vەکەم هەندێکێش داوێت سیلاوە گەلی عەلیبەک بۆ ناف شەهمارێ پرچاتە کەمە گولاو و خوناو و مسک و عەمبەرە لێکەم ئەزێ قەستا گەلیە لاڵشێ بکەم تاسەکیش ئاوا کانیاسپی خاندنا قەول و سەبەقێ شێخێ شێخەسنە و دوعا شێخادی پێڤەخوێنم ئەزێ خۆ بەرپێت حاجیا دادەم فنجانەکە ئاوا زمزمی ژێ خازم ئەزێ بغار بێم کوردستانە خۆ ئش نەخۆشیێ قورتالکەم ژێ ئێش و ژانە مێلاکێ قورتالکەم دەرگەه دەرگەه دەفا خۆ لێدەم سەدەقێت خێرخازە خڕڤەکەم قەستکەمە وارێ سوورانیە ژبیرا من ناچیت هەوار هاتنە هەڤلێریە بەحرکێ و زوڵمە ئەنفال چیە ئەی پۆڕا مێرگۆچی منە تەسلیمی مرنێ نەبە ئەی سەربارە هەممی زەریە چەوە ناهێمل نەخۆشیە دێهێم سەراتەدەم خۆب سەر تەختێ نەساخیات تەدادەم بەری بهێم نزابووتە چ بینم دلێ خۆ بینم نەکو هەژی سەردانات دەنەبینم ئەزێچم تەسلیمێش دەف شێخێت ڕۆڤیا ئینم بووتە قەستا مەزارێ شێخ عەبدولعەزیز پشتە ئاکرێکەم مەزارێ بجۆت بجیلێ و هەردوو خویشکە دعاژێکەم دوعال بەر مەرقەدێ شێخ نوڕەدینێ بریفکیکەم هەکەر بوان هەمیا چێ نەبووی چمە باتیفا گولیا سەرگۆڕێ تووبەدارێ خاتین و زەریە زەمبیل فرۆشێ خۆڕا گرکەم چمە هەنداوی بەحراوانێ ئەوە میرگەها دڵدارێت کوردستانێ وەریسێت حەفت گوندا بوو تەخڕڤەکەم چمە بۆتانێ میرزەیرالدینیش گۆڕی ڕاکەم دامرادە مەموزینە حاصل کەت دێچمە مزگەفتە مۆمنە تاسەکیش ئاوا کانیە قەشیلۆ بامەرنێ دگەل خاندنا یاسینێ ڕێکەم دێهێم بۆتە چیرۆکا شێخی سەنعانی بێژم دێهێم بۆتە گولا شارێ دیاربەکرێ و ناسنازۆکا مێردینێ و ئاوازێ قامشلۆکێ و نەسێ بینێ vەگێڕم دێ تەمبۆرا جزیری قەرکەم بووتە ئاوازێ عەیشانە عەلی لێدەم دێهێم واس نزانم لەبەر دەرگەهێ کیش مریدی ڕینم دا دەرمانێکی بۆ ساغبوونا تەژێ بەستینم دێهێم ڕینمە بەر دێر و کنیشتا قەستا مەزنترین مەتڕانکەم دێ بۆتە نڤشتیەکێ ژێ خازم بۆ بریناتە دێهێم شەنگێ شۆخێ تانجا سەرێ هەمی وڵاتە دێچمە سنسلا چیایە شنگالێ وارگەهێ داودێ داودی و هەمووی شەروی دێچم گولا هەندە ساڵە دناڵیت شتیایە شنگالە شەوتی بووتەکەمە دەرمان و کوردی پێڤەخوێنم دێهێم هەر تشتێکی کوردەواری لەسەر باڵگەهێ تەخڕڤەکەم و vەجەمینم دێچم تاوۆسی هەلگرم ماڵ
نف هویریا و قایدیا و ملتیا و شنگالیا و گشت ازدیا پاشی خیک و خراجت و جمعی دم بدرمان و بودتینم دی بوتا گریه دی پارسه کم درمانه کی بو برینا هنده ساله چیکم هنده کاش برواریا و هنده که شناف سندی و گلیا و شناف دوسکی و مزیریا و شناف نیروا و ریکانیا و نهیلیا و برگاریا و شرنخیا و هکاریا موشانیا و کیکیا و گرگریا حاجی و محمدی و گشت کوچرا شناف گردیا و بارزانیا و شیروانیا و برادوست و حساروست و لولانیا بوتا میرانیا وان خرفکم کل هات تهی کردستانا دلال هنده سالت و بریندار تی کل هات پی آوا کم و برینات پی درمان کم بو نخوش یا جانت تهی دی گیرم قستا مام شوان قستا وارگهز دیا کم نازکا من سنبلا جیهانه یی پیلانا سر برینات تبکت یه خود آگری آرمان جا تهلکت دی خوشر مزار و ری رشکت اجی دهیم برینت خوبه کلو دردت خوبه خریبیت خوبه همی کردستانا منا دلال دی بر بیت دادم دلالم